سڵاو دابان ئەمینتان لەگەڵ channel ی دابانی universe م لەگەڵ کاک مەنسوور. لە channel ی Tech Plus. بەخێربێی. تەبان ئەوڕۆ ڤیدیۆیەکی پۆدکاست دەکەین لەسەر ئەو event ەی Galaxy Unpacked کە 22 مانگی یەک مەفروزە بڵاو بێتەوە. هەندێک دەنگۆشتی وا هەیە لێرە باسی دەکەین و مناقشەی دەکەین. بەس پێش ئەوەی دەست پێ بکەین تەبان ئەو ڤیدیۆیە بە سپۆنسەری کۆمپانیای North Vision هەروەها کە خاوەندەرێتی کۆنفرانسی Medico دەکەن کە مانگی دوو دەکرێت، گەورەترین کۆنفرانسی تەندروستیە کە لە هەولێر دەکرێتن. زۆرترین کەس بەشداری کرد و زۆرترین شەریکات و زۆرترین نەخۆشخانە تایبەتەکان و هەروەها دکتۆرەکان دەتوان سەردان بکەن، سوودی زۆر زۆر دەبی بۆ ئێوە. ئەوجا کاک مەنسوور ئەتوو لەسەر ئەو event ەی Galaxy بەڵێ. نازانم هیچ هەواڵ شتێک چت لە لە دەربارەی کۆمپانیای سامسونگ با جارێ بە گشتی قسەی بکەین. کۆمپانیای سامسونگ حەز دەکەین ڕێچکەی ئەپڵی گرتیە. ڕێچکەی ئەپڵ لە گۆڕین دیزاین، لە گۆڕینی تایبەتمەندی ناهەوێ یەکسەر jump ێک تووشی کیسەڵ بوونی ئەپڵی بووە. یەکسەر ئەمە گەورەترین کێشەمان لەگە ئەپڵی ئەو کێشەیە بوو. ئێستا لە حەز دەکەین لە سامسونگیش هەمان کێشەمان هەیە. بۆ نمونەوە ئێستا S24 Ultra لە دەستمانە، لە S25 ئەوەی من بە گۆڕانکاری ببینم ئەو لێوارانەیەتی. تۆزێک curve بووە. تۆزێک curve ی کردەوە وەکو ئایفۆنی لێ کردووە. لە ڕووی کامێراشەوە sensor ەکان تۆزێک upgrade ی تێدا دەکەن، بەڵام هێشتا کە لە ڕووی دیزاین بە سەری تو هیچ ناکەن. لە ڕووی دیزاینەوە هیچ نەکرد، یعنی هیچ نەبوو. ئەکید. ئەوە جگە لەوەی کە processor ی Snapdragon Elite لەوانەیە بەکاربێنی. هەرچەندە هەندێک دەنگۆ هەیە دەڵێ کۆمپانیای سامسونگ دەگەڕێتەوە سەر Exynos کە ئەوش کێشەیە. وەڵی ئەمن ئەو دەنگۆیانەی کە جێم لێ بوو لەسەر Exynos ی دەڵێ ئەو ساڵ نابی یانیش لە مارکت زۆربەی مارکتەکان نابی، لەوانەیە بەس کۆریا ئەوە بی. ئەم زۆر لە Exynos ی ناترسێم، ئەم لە دوو شتی سامسونگ زۆر دەترسێم، چونکە ئەمن بەکارهێنەری سامسونگی کۆنم، لە بەخۆت دەزانی. تقریبا ساڵانە مۆبایلی سامسونگ دەگۆڕم. سامسونگم زۆر حەز لێ لە بەروی باشترین ئەندرۆید بەڕای من لە ڕووی bug و لە ڕووی ئەوشتانە ئی سامسونگە، خاصە باشترین flagship ەکانی ئەندرۆید. بالضبط، ئەگەر باشترین نەبی. زایدەن One UI 7 کە دەردەچیتن زۆر شتی گۆڕیە و زۆر نزیک کردووە لە ئەندرۆیدی pure، ینی لە ڕووی material design وانە. کێش کردووە کە ئەمە شتێکی بالضبط. تایبەت. ئەو شتانەی زۆرە. بەس ئەمن تاکە شت کە سامسونگ بە جدی زۆر چاوەڕێ لێ دەکەم دوو شتە. یەکەمین شت Qi wireless charging کە این version ی دوو کە MagSafe و ئەوانەی تێدایە، یعنی تێناگەم سامسونگ چاوەڕێ چی دەکات تا کەنجی ئەوەی ناخات ناو مۆبایلی. ئەمە مردین ئەوەندەی cover ی بگۆڕمەوە، جا cover ماشەڵڵا دوو ڕۆژ بەکار دێنی بێزار دەبی. cover ێکی دێنی لەناو مۆبایلی stand ی وەرەکەی stand ێکی ناو سیارە تڕ ئیستا بەجی دەکەی مۆبایلەکە وەرە من چاوت دەکەوی دەکەوتە خوارێ. لەبەرەوەی هیچ ئەوچی ئەوەی تێدا نییە. تا ئێستا نەگەیشتینە ئەو قیمە عەجابەی کە دەمانەوێ مۆبایل ئەو هاتە جارێ ئەو احساسە بەبێ cover ئەوها لێ بدێ یەکسەر وەربگری وەی کە خۆشە. و زایدەن گەورەترین مشکلەی دیم چییە لەگەڵی کاکە ئەرێ 45 واتە نەبراوە. ئەمە لە نازانم لە زمانی چی سەڵبوونی دەژین. جارێ سامسونگ لەوە لە نۆ هەفتی ئەو دەگی پێکەتیە. دەڵێ لەگە پاتری ئەوە زین کو لەگە مەجموعە پاتریش خۆڕی بەخێویان کردیە ترسایە بە هیچ نوع قەرای لیانم پاتری گەورەکە نە شەحنی سەرێکە. ئەو تەقینەوەی بەسەر زنجیری Note ی داهات نایە. هەر شتیوانی 45 وات زۆر زۆر خاوە. 45 واتەکەی سامسونگی بە بەراورد بە 45 واتەکانی دیش خاوە. و یەک شی دیشی هەیە سامسونگ مۆبایلەکە بۆ نمونە زۆربەی ئەو براندانەی کە بەکاری منیایە غێری سامسونگ و غێری ئایفۆن کە بۆ نمونە سفر شەحنی دەکەیە تا 50 زۆر سەریعە، دوای لە 50 بەرەبەرە سەبر دەبتەوە. سامسونگ هەمووی یەک سرعەتە، ئەوەی زۆر ئیزعاجە. و زایدەنیش ئێستا لە S24 ئەم S23 شمە بوو، S23 مشکلی نەبوو. بۆ نمونە مۆبایلەکە بەکاردێنەوە لەسەر شەحن مۆبایلەکە گەرمدا نەدا شەحنی سەبر نەدەبەوە. S24 خوانەکە مۆبایلەکە لەناو سیارەی شەحنکەی یا لەناو سیارەی شەحنکەی یان بەکاری بینی. ئیبادە نەبی مۆبایلەکە. ئەوە دەگەڕێتەوە سەر safety مۆبایلەکە، چونکە کۆمپانیای سامسونگ پێشتر بە تەجروبەیەکی خراپ ڕۆیشتووە کە ئێ نەبڕاوە. باتری تەقینەوەی زنجیرەکانی بووە. ئینجا لەو نۆ هەفتی 2017 بۆ معلوماتت. بەڵێ. لە زنجیرە Note نۆ 2016 نەبێ. لە زنجیرە Note بوو. بێگومان ئەوەی ئێمە باسی دەکەین لێدان نییە لە براندەکەی، ئەوەی ئێمە باسی دەکەین سەرنج و تێبینی نییە بۆی شتەکە باشتر بێ، بۆی تایبەتمەندیەکانی ئەم مۆبایلە نازدارە باشتر و باشتر بکرێ، نازدارتر بکرێ. ئەکید. بێگومان ئەمە لە نرخی ئەم مۆبایلە کەم ناکەینەوە. لەوانەیە هەندێک کەس بیبینی بڵێ ئەوانە ڕقیان لە ئایفۆن. وەڵای، یا کەس نیە سامسونگ ئەسڵەن کاک بانکە ئەو ڕەخنانە دەگری، یەکێکە لە فانە سەرسەختەکانی سامسونگ. نا، ئەمن کە ئەو ڕەخنان دەگرم لەسەر چ ئەساسێکی ئەو ڕەخنان دەگرم؟ لەسەر ئەو ئەساسی کە زۆرترین مۆبایلی سامسونگم بەکاری نییە و ساڵانە دەگۆڕم. ئەمن کە مۆبایلی سامسونگ پێت دەڵێم ئەو خەلەلەی تێدا بە جدی ئەو خەلەلی تێدا، چونکە کەسن دی من سامسونگی ناناسی، ئەمن هەموو شتێک سامسونگ بەکاری چاوەڕێمان دەکردم واتی مۆبایلەکە زیاد بکرێت. بەخوای لە S25 زیاد ناکرێت. ئەوەندەی کە دەنگۆیە ئەمن هیچ ئەمەلم نییە سامسونگ زیاد کە ئیلا ئەگەر وەکانی بگەن 1000 وات ئەو بڵێ لەبەر چاونەفەسی واقعینە 50 واتە چی زیاد کەین. بە بۆچوونی من وات لە 80 بۆ 100 وات کافیە بۆ مۆبایل. بە بۆچوونی من پێویست. ینی بۆ نا نەگەڵ سرعەتە خەیالیانەی ئەوی شەریکاتی سینیای 200 و 400 وات و نازانم چ. زۆریان پیا بوونە. سیاری شەحن دەکەیەوە لە چی؟ بینی 80 بۆ 100 واتی کافیە هەد. ئەکید. بۆ نمونە ئێستا مۆبایلە ئازمامناوەندەکانی کۆمپانیاکانی تر 120 واتی لەگەڵە. ئەخ ناکرێت تۆ flagship ێکی و هەنازدار لەلا بێت بۆ نمونە 80 وات نەبێت. بەخوای ئەمن بزەبت ئەمن وەک سێ شت پێم گوت، شەحن چی wireless charging لەگەڵ دیزاینی flat. ئەم حەزم لە مۆبایلی flat ە. کاتی خۆی 2007 کە ئایفۆن دەرچوو، باوەڕکە ئەم لەوانەیە یەکەمین کەس بم کە ئایفۆنم کڕیبی. ئەو لێوارانەی کە بزەبت ئەجا من ئایفۆن 4 ئێستاش بە من باشترین ئایفۆنە کە دروست کرا لە ڕووی دیزاین. چونکە لە دەستگرتنی خۆشتر دەبێت لە بەکارینانە. ئێستا ئەو لێوانەی تۆزێک لە ناو دەست دەست نانەوە بزمارە لە ناو دەست. ئەزە مۆبایل بێکە فەریش بەکاردێنم. هیچ بوو خۆشتر دەبێت بۆ بەکارێنە. ئەکید. و دیزاینێکی زۆر زۆر جوانیش دەدا بە مۆبایل. وەڵی ئەزە بزانین سامسونگ بەتەمای چییە و زایدن مۆبایلێکی دیش بڵاو دەکاتەوە، سێ مۆبایل نییە چار مۆبایل ئەو ساڵ، بزانین ئەو ساڵ بەتەمای چییە. slim یش. Slim نازم مۆبایلێکی ئاساس بە حساب تەنکترە. بەڵام سامسونگ زۆرترین ئیشی لەسەر Ultra یە. ینی ئەکید. زۆرترین تیشکەکەی لەسەر و باشترین فرۆشی هەیە. و چاوەڕێ دەکەم بزانم وەکیلەکان ئێرە بە چ offer ێک بڵاوی دەکەنەوە، ئەوەش مهمە. بێگومان ئەو offer ان ینی نەبێتە موجامەلە، باشترین و ناوازەترین offer پێشکەش دەکات کە هەر زنجیرەیەک دەخاتە بازاڕ. خۆی سامسونگ بزانە. شتا من زۆرم بەدڵە، باوەڕکە ینی هیچ کۆمپانیایشتر ئەوەی نەکردووە لەگەڵ هیچ دەتوانی هەموو مۆبایلەکانی سامسونگ بەکاربینی ساڵانە بگۆڕی خۆت بکوژی 200 دلاری دەخێ سەری. زەرەر دەکەیت. ئەو پەڕی 200 دلار تو ساڵێک مۆبایلی بەکارێنی، مۆبایلی ساڵانە بەکارێنی. ئەو 200 دلارش دیاری پێدرا. بەخۆی ئەو بزەبت ئەو تەکنیکە چی دیە پێشەوەی ڤیدیۆ دروست کەین پێم گوتی، گوتم ئەگەر مۆبایلەکەی بفرۆشم دوو هەفتە پێشەوەی مۆبایلەکە دەرچی، جاری وایە دەتوانی وا لێی دەربچی ئەسڵەن زەرەری لێ نەکەی. زەرەریش نەکەی. ئێستا ئەو نوسخەی من یەک تێرایە کە دەرچوو یەکسەر کڕیم. یەک تێرا بە نرخی ئێستا یەک تێرا زۆر گرانە و 256 بزەبت بە نرخی 256 ئێستا یەک تێرا ئەگەر کو ئەوی بکەم نرخەکی چی پێ دەڵێن زۆر زۆر باشی دەکا کە پاشەوەی ساڵەکە بەکارمینایە لەمان کاتدا ئەو نوێیە کە دەردەچیت و offer ی لەگەڵە و زۆربەی ئەو هەریانەی لەگەڵتی ماشەڵا من مەڕەکەی سامسونگی هەموو مەیە ئەلەکسەر هەمووی دەفرۆشمەوە بۆیە نابی ئەوەش لەبیر بکەین لە ڕووی ڕوونماشەوە سامسونگ دەتوانین بڵێن ڕقم یەکە ژمەستایە لەبەرەوەی بۆ خۆی بەرەمێنەری ڕوونمایە هەم بۆ خۆی هەم بۆ کۆمپانیاکانی تر. ئەوە ینی یەکێکە لە تابەنمەندێر هەر ناوازەکان کە لەم بڕاندە هەیە. نانا سامسونگ وەستا لەو مەجالی لە مەجالی شاشەی هیچ مەزای ترا نییە ئەو ساڵانە نفسی شاشەی باشتر و perfect تر دەکات ینی بە چ تەریقە کەس نازانێت ینی بەس تەریقێک دەیکا. بۆیە سامسونگ لە مۆزوعی ئەوەی دەرەجەیە کە سامسونگ بەس پێم گوتی لە ڕووی شەحن لە ڕووی کامرا تۆزێک خەڵکی حەزی لە ڕسمی سامسونگ نییە ئەگەر بەراورد بکەی بە مۆبایلەکان، چونکە سامسونگ تۆزێک vibrant ە ڕەنگەکانی زیاتر ڕەنگی ئینستاگرامیانەیە، یعنی دنیا خۆشە و ڕەنگا و ڕەنگەشتیوە، یعنی ڕسمی واقعی کەمتر دەگریتن، خەڵکی حەزی لە ڕسمی واقعیە و زایدە لەوتیشی ئەمن سێلفی کامرەی سێلفیم بەدڵ نەبووی سامسونگ وەلا ئەمە ڕسمیە نازانم بگرم سێلفی. ئەوە شتێکی perfect ە بەڕاستی بۆ zoom یش ناوازەیە. Zoom باشە زۆر perfect ە بەس مشکلی zoom ی چییە بەکارهێنەری کەمە ینی سۆفتوێرەکە ینی وا دەکات ئەنجامێکی باشتر لە کاتی وێنەگرتنەکە بداتەیە. ئەکید. کات وێنەیەکی پێدەگری زۆر zoom ی دەکەی تۆزێک یەک دوو چرکەکی دەوێت تاکو وێنەکەت بۆ باش سافتر دەبێ ئەنجامێکی زۆر زۆر باشتر دەداتێ بەراورد بە هەندێک کۆمپانیای تر کە من تێستم پێکرد لە بەراورد بە سامسونگ ئەنجامەکانی سامسونگ باشترە. نانا سامسونگ لە AI باشترە چونکە لەگەڵ ئەوەی عقدی شەریکەی گوگل کە جیمین ئەو جیمینای بەکاردێن نەک چات جی بی تی، بەس ئەمن ئەوەندەی کە ئێستا مەترسیە بی لەسەر سامسونگ کە سامسونگ لە ئەندرۆیدی بە پاشکەوی یان لەوی باشتر بی. ئێستا من پیکسلم زۆر بەدڵە گوگل بە جدی بە ستایلێکی زۆر نازدار دەڕوا، ئەو پیکسلە نوێیانە لە ڕووی دیزاین لە ڕووی مواسفات لە ڕووی ئەوە زۆر بەرزە. تاکە کێشەی گوگل وڵا تاکە کێشە نییە، کۆمەڵە کێشەکە یەک لەوانە ئەو processor ەی کە تێنسەر بەکاردێنی زۆر گەرم دەبی. نەک گەرم دەبی لە چاو ئەوەی دوو generation لە پاشە لە ڕووی خێرایی و لە ڕووی گوگل هەستاوە سەرجەم ئەو application انەشی بلۆک کردو بەس ئەو کە تێستی processor ی پێ دەکەن. بالضبط و زایدن گوگل نازانم دوو برادری خۆڕی لەوانە دەفعیان کردوی گوتیان ئەتکو ئایفۆن ئەی 19 بەکارێنی تو دەبی شتێکی خۆتە بی خۆشتی خۆت چی خۆ تو شتێک لێ نەزانی بۆ سناپدراگۆنی بێ ئەم لەسەر گوگل. ئەم نەزام نانی دروست کەمی لاری فڕی دانێم خۆ بە زۆری نییە دەچم لەگەڵ شەریکەکی عەقد دەکەم ئیشی هەردوو. لامان باس کردبی، بەس ئەوە هیچ هەڵیان خڵەتان دێ دوو برادری خۆری دەبی دەفەتکە. شاڵا و کاتیش review ەکی دەکەین لە بۆ سامسونجی. ئەکید ئەکید، من هەر بێ ئەلەکسە pre-order دەکەم. 25 مانگی یەک، 22، عفو، 22 مانگی یەک ببورن کۆنگرەکەی، وابزانم لە ئەمریکاش، چونکە پار لە ئەمریکا بۆ کۆنگرەکەی. خۆی بزانە سامسونگ ستایلێکی بەکاردێنە. سامسونگ بەخۆی کات خۆی Note ە بوو لەگەڵ S ە بوو، چی دەکرد؟ S ی لەو شارانە ئەوە بڵاو دەکرد لە ئەمریکا کە بە حرفی S دەست پێ دەکات، سان فرانسیسکۆ، و Note ی لە نیویۆرک بڵاو دەکردەوە. تەبان Note نەما ئێستا، بەس زۆربەی زاریان لە نیویۆرک یان لە سان فرانسیسکۆیە گەلاکسی S. ئەوە حتا هواویش تەقلید دەکرد. هواوی وەختی Mate هەبوو لەگە پیەگە ببیێ، بەس هواوی لە ئەمریکای نەبوو. کاتی زمانی هواوی کە لە قیمەی خۆی بوو، Mate ی لە میونیخ بڵاو دەکردەوە، P شی لە پاریس بڵاو دەکردەوە. شاڵە تاو کاتی با چاوەڕێ بکەین بزانین چ گۆڕانکاریەک لە زنجیرەی S ی سامسونگ ڕوو دەدات، S ی نوێ. وەلو هیچیش نابینین. قینە. شاڵە شتی باش دەبینین و تا ڤیدیۆی ئەمە چاوم لە offer ەکانە، offer ەکان. ئینشاءاللە. ئینشاءاللە. بەخوای گەورەتان دەسپێنین. خواتان لەگەڵ.